دەبێ بەردەوام لە هەوڵی پەیداکردنی زانستی زیاتردا بێت بەردەوام دەبێ لە هەوڵی ئەوەدا بێ بەرچاوی ڕۆشنتر بێت هەم لە دینداریدا هەم لە دنیاداریدا ئەم بارودۆخی ئێستا تێداین بەڕاستیەوە دەرەنجام و دەرهاویشتەی ئەو ئیدارەدان و بەڕێوەبردنە سەقەتەی هەردوو حیزبی حکومڕانی ڕابردوویە لە ماوەی چارەگە سەدەی ڕابردوودا پارتی وێچێتی بەڕاستی بە شێوەیەکی زۆر سەقەت وڵاتەکەیان ئیدارە کردووە نە مرۆڤیان وەکو مرۆڤ مامەڵە لەگەڵدا کردووە نە هاوڵاتی بوون نە یاسایان وەکو باسی یاسا دەکەن سەروەر کردووە نە دامەزراوەکانیان احترام لێگرتووە و ئەو واریدات و مڵک و ماڵی لە وڵاتەدا هەبووە بەی خەڵکیان نەزانی بەی خۆیانیان زانیوە لە دەستی خۆیاندا قۆرخیان کردووە ئەم جا دوایی مامەڵەیان پێ لەگەڵ خەڵک کردوێتەوە وەرە کاکە لەگەڵم دەبی دەدەمێ ڕۆنەکەی خۆت دەسەری خۆت دەدەمەوە بەڵام بە مقابل چ زوڵمێکی گەورەیە چ غەدرێکی گەورەیە ئەتۆ وەرە حەقی خۆت بدەنەوە بەڵام لە بەرامبەر ئەوەدا کە دەتکڕن دەنگت دەکڕن ئیرادەت دەکڕن قەناعەتت دەکڕن وات لێ دەکەن قەناعەتی خۆت پێشێلکەی ئەو کەی وڵات بەڕێوەبردنە